لە چوارچێوەی پشتیوانی چین و توێژەکان بۆ هێزەکانی پێشمەرگا کۆمیتەی ئاشتی سەربەمەڵبەندی کۆی یەکێتی نیشتیمانی کوردستان کۆمەک و هاوکاریان گەیاندە هێزی پێشمەرگا لە خواروی کەرکووک. لە بەرامبەردا پێشمەرگە و فەرماندەکان سوپاسی هەڵوێسی سەرجەم چین و توێژەکانیان کرد کە لە هەموو قۆناغەکانی خەباتدا پشتیوانیان لە پێشمەرگە کردووە. لە چوارچێوەی دەربڕینی پشتیوانی بۆ هێزی پێشمەرگەی کوردستان کۆمیتەی پێنجی ئاشتی سەربەمەڵبەندی کۆیە یەکێتی نیشتیمانی کوردستان و بە هەماهەنگی بەڕێوەبەری ناحیەی ئاشتی سەربەقەزای کۆیە و بە هاوکاری کۆمپانیای گاز پلەس کۆمەک و هاوکاریان گەیاندە سەنگەرەکانی هێزی پێشمەرگەی کوردستان لە شیوی نەوت لە خواری کەرکووک. تیرۆسانی داعش ویستیان زەفەرێک بووە شوێنن لە کاتی ساتی هێرشەکانیاندا بۆ ناو کەرکووک و ئێمە وەک پشتیوانیەک بە ناوی خەڵکی سنووری ناحیەی ئاشتی و هاتوین بۆ لایەن دەستخۆشیان لێ بکەین، دەستخۆشی لە یەکەیەکەی پێشمەرگە قارەمانەکان بکەین لێرەوە، چاوی یەکەیەکان ماز دەکەین. ئومێدەوارین هەروە بە سەربەرزی و هەروە بە دڵسۆزی و هەروە بە سەرکەوتووی بمنێنەوە. ئەم سەردانەمان هەم سەردان بوو بۆ لای خۆشەویستەکانمان و بەسەرکردنەوە بوو و پشتیوانی دەربڕین بوو بۆ بەڕێزیان. دیارە بەڕاستی ئەم ئازادی هەیە کە ئێمە بە ئازادی لە سوورەکانی خۆمان دانیشتوین و خوشگوزەرانین. دیارە بەڕاستی بەرهەمی دڵسۆزی و ماندووبوونی ئەو تێکۆشەرانەیە ئەو برا قارەمانانەمانن. لە بەرامبەردا ئەفسەر و پێشمەرگە قارەمانەکانی سەنگەری بەرەنگاربوونەوەی تیرۆرستانی داعش سوپاسی هەڵوێستی سەرجەم چین و توێژەکانیان کرد لە سەرتاپای کوردستان کە لە هەموو قۆناغەکانی خەباتدا پشتیوانی لە پێشمەرگە دەکەن. هاوکات بەڵێنیان دووپات کردەوە هەمیشە بەرگری لەگەل و خاک و ئاڵا پیرۆزەکەی کوردستان بکەن. و ئێمە باش دەزانین جەماوەری کۆیە و ناحیەی ئاشتی و بەعامی قەزای کۆیە ئەمە دەزانین چۆن دڵیان لای پێشمەرگەکانەوە. پێشمەرگەکانیش وەعدیان پێدەدەن هەرچی بەرگری بکرێ لە خاچی کورد و کوردستان بۆ کورد بیکەن، بە تایبەتی بۆ هێزی پێشمەرگە بە ئامی ینی هێزی کوردستان بە ئامی ینی بەرگریەکی زۆر باشمان کردووە، شتی زۆر چاکمان کردووە. هەموو پێشمەرگە شەو تا بەیانی نانوێ، هەمووی حازر و ئامادەیە بۆ هەر پیلانێک دەعاشەی بێ، بۆ هەر پیلانێک دژمنی تریشەی بێ. سپاسیان دەکەین ئەو سەردانی هێزی پێشمەرگەیان کرد لە سەردانی لیوایەکەیان کردین و لیوای 126 کۆیە لە سنووری مەلا عەبدوڵا هاوکاری کۆمەچیان هینایە لە پێشمەرگە و سەردانی سەنگەرەکان دەکەن و بەڕاستی ئەمە پاڵپشتێکی مەعنەوی بەهێزە لە هێزی پێشمەرگە. سپاسی کۆمپانیای گاز پلەس خەلەکان دەکەین لە شیوەشان کە دەستی هاوکاریان بۆ پێشمەرگە درێژ کردو چەندین حیوان و پێداویستیان هێناوە بۆ پێشمەرگە. بەڕاستی خەڵکی کۆیە و دەورە پشتی کۆیە هەردەم ئامادە بوون لە سەنگەرەکانی پێشە بۆ هاریکاریکردنی هێزی پێشمەرگەی کوردستان. گەیاندنی کۆمەک و هاوکاری بۆ هێزی پێشمەرگەی کوردستان لەلایەن چین و توێژە جیاجیەکانەوە تەنها هاوکاری مادی نییە، بەڵکو پەیامێکی ئاشکرایە کە گەل هەمیشە پشتیوانی پێشمەرگەن، چونکە پێشمەرگە بە ڕۆحی خۆیان بەرگری لە نیشتیمان دەکەن و بوونەتە قەڵغانێکی بەهێز بەرامبەر دوژمنان و تیرۆرستان. هەوار فارس، کەناڵی ئاسمانی کەرکووک.